ئازیزان و بینەرانی کەناڵی سلێمانی سڵاوتان لێبێت خۆشحاڵم لە پرۆگرامێکی نوێ لە پرۆگرامی دەپرسم دێمەوە لاتان پرۆگرامی ئەمڕۆمان تایبەتە بە منداڵان ئایا دروستە منداڵان بە شێوەیەکی هەڕەمەکی تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاربهێنن یاخود دەبێت دایکان و باوکان چی بکەن بۆی ئاگاداری منداڵەکانیان بن لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکاندا ئەمانە و چەند پرسیارێکی تر لە پرۆگرامەکەمدا بەداداچوونی بۆ دەکەین بینەرم بن. دکتۆر دەمانەوێت لە پرۆگرامی ئەمڕۆماندا تیشک بخەینە سەر کاریگەری نەرێنی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان لەلایەن منداڵانەوە بەڕای ئێوە منداڵان دروستە بە شێوەیەکی هەڕەمەکی تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاربهێنن؟ بێگومان نەخێر، بە شێوەیەکی ڕەها و موتڵەق و یا هەڕەمەکی بە بێ ڕێکخستن زیانی زۆری هەیە. من زۆر جار وتوومە و دووبارەیەکەمەوانێ ئەم سۆشیاڵ میدیا یا ئەم تەکنەلۆجیای کە ئێستا دەرئەنجامی عەولەمە و جیهانگیری و پێشکەوتنی کۆمەڵگایە دوو لایەنی هەیە، لایەنی باشی و لایەنی خراپی هەیە. واتە ئێمە ئەگەر بتوانین مناڵەکانمان یا قوتابی خوێندکارەکانمان بە شێوەیە ڕابهێنن بتوانن سوود لە لایەنە باشەکانی وەرگرن، بڕواو هەبێ زۆر جار ئەم فەیسبووک و ئەنتەرنێت و مۆبایل و ئایپاد و ئایفۆن و چی ناوەنێ بە خزم یانی وەکو قوتابخانە و خوێندنگا سوودی هەیە بۆ کەسەکان بەڵام بەداخەوە زۆر جار لە کۆمەڵگای ئێمە من زۆر جار ئەڵێم یانی ئینسانەکان وەکو بڵێ کەسێ برسی بێ نانێکی ئاسایی بەیتێ لە پڕیش بیبەی بۆ بۆفیەکی مەفتوح ئەم هەموو خواردنی بخەیتە بەردەمی و ڕۆشنبیری تەندروستیشی نەبێ ئەوەندە ئەخوا ئەوەندە ئەخوا دوایی دوو لە ڕوویەوە ئەڕشێتەوە ئیسفادەی لێ ناکات ئەم تۆڕە کۆمەڵایەتیانەش من وای ئەشوبهێنم تەشبیهەکەم یانی کاتی خۆی تەلەڤیزیۆنی کەرکوک هەبوو یەک تەلەڤیزیۆنی کوردی هەبوو یا تەلەڤیزیۆنی بەغا هەبوو ڕەش و سپی یعنی خەڵک تینوو بوو بۆ زانیاری لە پڕ هات دوای ڕووخانی سەدام و دوای کرانەوەی عێراق بەسەر ئەم دنیایە ئەم هەموو تۆڕە کۆمەڵایەتیاتە ناومانەوە ئینجا خەڵکەکەشمان لە لایەنی دەروونی و کۆمەڵایەتیەوە ئامادە نەکردبوو تا بتوانێ باش بەکاریان بێنێ بۆیە ئەوەیە ئێستا بەداخەوە ئەبینی یا بە خراپ مۆبایلەکە بەکارەیەنێ کێشەی کۆمەڵایەتی دروست ئەکات دەیان خەڵک کوژرا و عایلە لێکترازان و تەڵاق و لێکجیابوونەوە بوو لە خراپ بەکارهێنانی بەس هەشە باش بەکاری هێنێت و بە قازانجی خۆی تەواوی کردوە هەروەها ئەم فەیسبووک و ئەم ئەنتەرنێتەش ئەبینی زۆر جار بە حەقەت مناڵەکانمان بەبێ ئەوەی بۆمان ڕێخستبێ کاتێکمان بۆ دانابێ لەسەر حسابی خۆیانە جاری وایە تا نیوە شەو و دوای نیوە شەویش هەر خەریکی ئەمانەن بەیانی کاریگەری خراپیەکەی چیە لەسەر خوێندنەکەی ئەبێ لەسەر ئیشکردنەکەی ئەبێ ئەگەر ئیش بکات ئەبینی خەویە باوێشکەیە لە ناو پۆلە لە ناو هۆڵی تاقیکردنەوەیە ئەمە هەمووی کاریگەری خراپی لەسەر دەرئەنجام و کار و چالاکیەکانی ئەبێ. زۆر جار پیاوی گەورەیە ئێمە ژنێتە لامان ئەڵێ خیانەتی زەوجیم لێیەکە ئەمە ئەکا ئەمە ئەکا یانی شیرازەی خێزانیشی تێکا پەیوەندیە کۆمەڵایەتیەکان لاواز دەکا یانی ئێستا وای لێ هاتووە تەنان میوان نییە بۆ ماڵێ بۆ میوانی هاتووە دوو مانگ سێ مانگ نەهاتووە ئەڵێ تخوا کۆدەکەم نایەتێ نازانم ڕەقەمی سڕیەکەم نایەتێ بۆیش دانیشێ هەموویان خەریکە باشە تۆ میوانی کاکە بۆ لای من هاتووی یان لە ناو خێزانا بینی دایکە باوکە مناڵەکانت یەر یەکە بۆ خۆی خەریکە بە جیهانێکی تایبەت بە خۆی فەیسبووکەوە ئاگای لە مناڵەکەی نییە ئەمە پەیوەندی لە کۆمەڵایەتەکانیش لاوازەکە لەبەرەوە بێگومان ئەگەر مناڵ دایک و باوک ئاگاداری نەبن ئەگەر ئەو شتانەی کە سەیریەکەن ڕقابەیەکی لەسەر نەبێ لە هەمان کاتیشا کاتێکی بۆ دیاری نەکەن و لەسەر حسابی خوێندن و ژیانی ئاسایی خۆی بێ بێگومان بە زیانی تەواوە بێ و زۆر جاریش بینیومان لە کۆمەڵگا کێشەی زۆر گەورە دروست بووە لە ئەنجامی خراپ بەکارهێنانی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە. بەڵێ مامۆستا تۆڕە کۆمەڵایەتیەکان بە داخەوە کە لە ئێستادا هێڵێکی زۆری ئەنتەرنێت هەیە ئەمانەش هیچ سانسۆرێکیان لەسەر نییە یانی مناڵان کاتێک کە داخڵی تۆڕە کۆمەڵایەتیەکان دەبن هەر بابەتێک کە ئیکەنەوە بەبێ ئەوەی بزانن باشە خراپە بەکاری ئەهێنن ئایا دایکان و باوکان پێویست نییە ڕێگری بکەن لەوەی کە چی بە ئەو مناڵە چی ئەبینێ چی بەکار ئەهێنێ یاخود سەرپەرشتێکی وای بکات کە نەهێڵێت ئەو ڤیدیۆیانە ببینێ کە هی تەمەنی ئەو نیە و گونجاو نیە؟ ڕاستە خاتوون گیان یانی ئەمە دوو لایەنە یەکەم ئەوەی جەنابت باست کرد سانسۆرێ دابنێ یاخود پاسۆردێکی لەسەر دابنێ یا فلتەرێکی لەسەر دابنێ ئەمە هەنگاوی یەکەمە باشە بەڵام ئەمە چارەسەری بنەڕەتی نیە تۆ لە ماڵەوە ئەوە ئەکەی بەس خۆ برادەرەکەی لە ناو مۆبایلەکەیا هەیە لە مەکتەب پیشانیە من مناڵیان هێناوە تەم بۆ لامان تەمەنی سێ ساڵە تۆقیوە خەوی لێ ناکەوێ ئێسا نان ناخوا هەر ئەگریا خزمێکی حەوت ساڵە هەشت ساڵە شتێکی سێکسی لە ناو مۆبایلەکە پیشان ناوە توشی سەدمە بووە. ئەم مناڵە. ئێ خۆ ئەمە دایک و باوکی با سانسۆریش لە ماڵەوە دابنێن. کەواتە لە لە تۆڕ لە کافتریاکان هەیە، لە زۆر شوێنی تر لە دەرەوە هەیە، لەوانەیە مناڵا چێ بۆیە خەڵکی تر بۆی باسەکە. لە مەکتەب و قوتابخانە و خوێندنگاکانیان مناڵەکانی تر هەمووی پێیانە. بەڵام چارەسەری جەزری کە یانی بڵێین تا بتوانین تا ڕادەیەک کۆنتڕۆڵی بکەین ئەویش ئەوەیە دایک و باوک پەروەردەیەکی دروستی مناڵەکانی بکا بەرگری دەروونیان لیا دروست کا واتە من مناڵەکەی خۆم پەروەردە بکەم تێی بگەیەنم کە لە ناو ئەم ئەنتەرنێتەیا شتی زۆر خراپەیە و شتی باشەیە باوکە گیان خراپەکان لێی نزیک بیتەوە بەرەو لادانت دەبا بەرەو چارەنووست دەخاتە خەتەرەوانێ سومعەتە چییە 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 بۆ ئەوەی وای لێ بکەم لە لایەنی دەروونی و ئامادەی کەم ئەگەر هەزار شتی واش بێتە سەر مۆبایلەکەی وەکو ڕیکلام یا بەغەڵت بێت ئەم سەیری نەکا خۆی لێ بپارێزێ هەرچەنگە نەفسی ئینسانیش بەڕاستی بەو شێوە کۆنتڕۆڵ ناکرێ بەڵام علی الاقل یانی لایەنە زیانە گەورەکانی کەم کەمەوانێ نەک خۆی بچێ بەدوایە بگەڕێ نەک خۆی بچێ شتی خراپ کات و دوایی تووشی انحراف و لادان بێ یعنی زۆر کێشەی کۆمەڵایەتی بەڕاستی دروست بووە کێشەی ڕەفتاری دروست بووە لە خوێندنا دروست بووە کە بەهۆی خراپ بەکارهێنانی ئەم تۆڕە کۆمەڵایەتیانەوە لەگەڵ هەموو ئەوانەشا بیکەین بەخوا هەر کاریگەری خراپی هەر هەیە ئەگەر مرۆڤەکان دەروون دروست نەبن و باش پەروەردە نەکرابێت و کەسێتیکی باشیان نەبێت. کەواتە ڕۆشنبیرییەکی تەواو پێویستە لە پێشا بۆ دایک و باوکان، بۆ ئەو کەسانەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ مامۆستاکان، بۆ کەناڵەکانی ڕاگەیاندن، بۆ هەمووی، چونکە تۆ ئەگەر ڕۆشنبیری تەندروستی و هەبێ لەلایەن تەندروستیەوە توانی خۆ پارێزی. ڕۆشنبیری ئاینی و هەبێ کەسێکی موتەتەڕیف دەرناچی، ڕۆشنبیری سیاسی و هەبێ لە بواری سیاسیا سەرکەوتوو بی، ڕۆشنبیری دەروونی و کۆمەڵایەتیش هەبێ لە بوارە دەروونی و کۆمەڵایەتیەکانا سەرکەوتوو بی، بێگومان. بەڵام بەداخەوە لای ئێمە زۆر لە دایک و باوکەکان خۆیان ڕۆشنبیری دەروونی و پەروەردەیی و کۆمەڵایەتیان نیە. خۆیان تا بەیانی خەریکی شتی لاوەکین، خەریکی فەیسبووکن، بوون بە پێشەنگ و قودوەیەکی خراپ بۆ مناڵەکانیان. یانی ئەبێ ئێمە لە دایک و باوکانیشەوە دەست پێ بکەین. مناڵ گوناحی نیە مناڵی تەم دنیایەوە نە خێر نە شەڕ نیەتی بەڵام تۆی خێر و شەر لە ناخیاتی بەڵام ئێمە ئەتوانین بە پەروەردەی دروست بەرەو خێرەکەی بەرین ئەتوانین بەرەو شەڕەکەی بەرین بەداخەوە ئێستا ئێستاش یعنی ئەم پەتایە گەشتۆتە قوتابخانە خوێندنگاکانیشمان ئەوانیش دامەزراوە پەروەردەیەکانیش وەکو پێویست بە ڕۆڵی خۆیان هەڵناستن ئیتر خۆت دەزانی لە ئەنجامی ئەو قەیرانانەی تووشی کوردستان و ئەم شەڕ و کارەساتە و ئەم بایکۆتانە یانی وای لێهاتووە خەریکە شیرازەی مەکتەب و مامۆستا و پەیوەندی نێوان مامۆستا و قوتابی و خوێندکار و چوزانم هەمووی خێزان و پەروەردە وردە وردە بەرە کاڵ بۆتەوە پەیوەندیەکان لاواز ئەبێ. ئامۆژگاری ئێوە چیە بۆ کەمکردنەوەی ئەم جۆرە کردارانە؟ وەڵا من داوا لە دایک و باوکەکەم ئاگای لە مناڵەکەی بێ هەوڵ بدا بە باشترین شێوە پەروەردەی کا گۆ بگرێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەرنامەی پەروەردەی و دەروونی هەیە، لە ئەنتەرنێت هەیە، بچێ لە فەیسبووک سەیری شتێ بکا کە پەروەردەی مناڵەکەی زیاد کا، زانیاری پەروەردەی و دەروونی هەبێ، نەک بچێ سەیری شتێکی خراپ بکا بەرەو خراپەی ئەبات. ئەمە دایک و باوک ئەتوان خۆیان ڕۆشنبیر کەنەوە، ئیتر ئەوی تریشی هەندێ شتی گشتی کە ڕوو ئەیا شتێکی تەبیعیە و ئینسان ئەتوانێ چارەسەری بکا. بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بەبێ هیچ سانسۆرێک بەبێ ئاگاداری دایکان و باوکان چ کاریگەریەکی هەیە؟ هەڵبەت تۆڕە کۆمەڵایەتیەکان و دام و دەزگاکانی سۆشیال میدیا بە گشتی بەرهەمی ئەمڕۆی جیهانگیری و ئەو پێشکەوتنەیە کە ئەمڕۆ عەولەمە و جیهانگیری بەرهەمی هێناوە، هەموو دامودەزگایەکی کۆمەڵایەتی و میدیایی جوزئێک ئیرتیبات و ئیلاقەیان لە نێوانیانا هەیە، ئەم ئیرتیبات و پەیوەندییە تایبەتمەندی خۆی هەیە، ئەم تایبەتمەندییە بەپێی بەپێی زروفی لایەنی کۆمەڵایەتی و هەلومەرجی کۆمەڵایەتی تەبعەن ئەگۆڕێت لە کۆمەڵگاکانا بۆ هەموو کۆمەڵگەیەکیش واری دەکا ساحێبی تایبەتمەندی ئەتەکێتی خۆی بێت لە مامەڵەکردنا و لەسەر چ ئاستێکا مامەڵە لەگەڵ ئەم دەزگا سۆشیال میدیایانە یان تۆڕە کۆمەڵایەتیانە ئەکرێت بە تێکڕایەک منداڵان جوزئێک نین لەم پەیوەندیە کۆمەڵایەتیە جوزئێک نین لەم دام و دەزگا کۆمەڵایەتیانە وەکو لایەنی تەربیە وەکو لایەنی سایکۆلۆجیای تەربیە و پەروەردەکردنی مناڵ لەسەر ئاستی ئەوەی کە ئامادە بکرێت بۆ بۆ قۆناغێک کە بتوانێت بە باشترین شێوە مامەڵە لەگەڵ ئەوە بکات نەبێتە هۆکارێک کە لەگەڵ سیفەتی ئەتەکێت و ناتەندروستی لە پەروەردەکردنیا لە پەروەردەکردنی شەخسیەتی ئەو مناڵەیا ڕەنگ باتەوە و ببێتە هۆکارێک کە بارگرژی و ناڕەحەتی یان ناتەندروستی لایەنی کۆمەڵایەتی لێ بکەوێتەوە. کەواتە بە دایک و باوکان ئاگادار بن لە. بەتاکید پەروەردەکردن من وتم تایبەتمەندێتی پەروەردەکردن جوزئێکە لە مامەڵەکردنەکەی هەڵبەت دایک و باوک. سەبەبی ڕەئیسین یانی هۆکاری سەرەکی مامەڵەکردنی مناڵەکانیانن بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. لە ڕاستیدا تۆڕی کۆمەڵاتی نەک بۆ مناڵ بۆ گەورەش ئەگەر هەڕەمەکی بێت زیانی هەیە یعنی گەر تۆ دیقەت بە ئەوەی کە بۆ ئەو هۆشیاری و شتانەی لەناو تۆڕە کۆمەڵاتیەکان بە تایبەتی لە کۆمپانیای فەیسبووکەوە دەرەچێ و ئەو فلتەرات و شتەی کە لەم چەند ساڵەی ئەخیرا لەلایەن ئەو خودی کۆمپانیاکەوە بڵاو دەکرێنەوە دەرخەرێون کە ئینسانی گەورەش یا کەسێک کە کەسایەتێکی ینی تەمەنی زۆرتر بێ و ئاستی هۆشیاریشی بەرز بێ و لە پێگە و پێگەیەکی کۆمەڵایەتیشا بێ دەبێ بەرنامەی تایبەتی هەبێ بۆی بتوانێت لەگەڵ تۆڕە کۆمەڵاتیەکانە دەست و پەنجەی نەرم بکات چونکە گەشتۆتە ئەو قەناعەتەی کە ئەو توێژینەوانەی کراوە چ لە ڕووی تەندروستیەوە چ لە ڕووی دەروونیەوە زیانی گەورە لە ئینسانەدا گەر بە هەڕەمەکی و بەبێ بەرنامە و پلان بێت بۆیە لە ناویشیدا مناڵ دەزانین یعنی کە فەیسبوک دێت بەبێ ئەوەی کە حساب بۆ هەندێک شت بکا هەموو کەس دەیتوانی بە هەر تەمەن و هەر ئاستێکی خوێنەواریشی هەبووبێ دەیتوانی فەیسبوک دروست بکا بەڵام وردە وردە وای لێهات ئەو زیانانەی کە لەمەوە دروست بوو وای لێهات کۆمپانیاکە خۆی بیر لەوە بکاتەوە کە هەندێک فلتەر دابنێ تەمەنی جیاواز جیاواز بەداخەوە ئێمەی کورد چوین غەشیشمان لەوە کرد گزیمان لەوە کرد خۆمان ئەچین بە ناوی مناڵەکەمانەوە تەمەنێکی گەورەیە خەینە سەر و فەیسبوکیشی بۆ کەینەوە بەڵام وردە وردە ئەمەش وای لێهاتووە کە چۆتە قۆناغێکی ترەوە دایک و باوک هەست بە ماکامە خراپە و نابێ مناڵ بە تایبەتی لە قۆناغێکی دیاری کراوە نەبێ ناتوانێ نابێ بتوانێ بچێتە ناو تۆڕە کۆمەڵاتیکان چونکە بۆ لەبەرەوەی تۆری کۆمەڵاتی فەیسبوک فلتەری نییە یعنی ئەتۆ توانی هەر شتێکت بوێ بیڵێ هەر شتێکت بوێ بڵاوی بکەیتەوە هەر ڕەسمێک هەر ڤیدیۆیەک دەتوانی بڵاوی بکەیتەوە بۆیە بەکارهێنانی هەڕەمەکی وەک وتم بۆ گەورەکانی زەرەری هەیە چ جایە بۆ مناڵەکان بۆیە من زەرەری و زیانەکانی زیاتر بۆ مناڵ دەرکەوتووترە چونکە دەزانین مناڵ زیاتر تەرکیزی لاسایی کردنەوە و و زۆر بابەتی تری هەیە کە قۆناغێکی هەستیارە ڕەنگە تووشی کۆمەڵە کێشەی گەورە گەورە بێ هەم لە ڕووی کۆمەڵاتی هەم لە ڕووی دەرەوە بۆیە بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان بە هەڕەمەکی و بە بێوەی کە بەرنامە و پلانێک هەبێ زیانی گەورەی هەیە بەڵام ئەمە ناگاتەوەی کە ئێمە مناڵەکانمان بێبەش بکەین لەوەی کە زانیاریان بدەیتێ کە تۆڕی کۆمەڵایەتی چییە و چۆن بەکارتێ. باشە دایکان و باوکان ئەرکی سەر شانیان چییە لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان لەلایەن منداڵەکانیانەوە کاتێک کە مۆبایلێ ئایپادێکیان پێ دەدەن؟ ئەزانی ئێمە ئەبێ شتێکمان لەبەر چاو بێ بۆ ئێمە دایک و باوک ئەرکی گەورەی لەسەر شانەوەیە کە لە ڕووی پەروەردەییەوە مناڵەکانی فێری ئەوە بکا کە قۆناغەکانی تەمەنی چی پێویستە و پێویستە کا لەم قۆناغانەیە چی چی هەبێت و دوای چی بکەوێ و چ مەعلوماتێکی هەبێ ئەمانە زۆر زەرورن کە ئەرکی یەکەمی دایک و باوکە لە دوایەوەش ئاشناکردنیان بە تۆڕە کۆمەڵاتیەکان چونکە من و تۆ ناتوانین لێیان بشارینەوە یانی من و تۆ گەر زەختیشمان هەبێ کۆنتڕۆڵی ماڵەکەی خۆشمان بکەین کە لە ماڵەوە بین بەکاری نەیان بەڵام کە چوینە دەرەوەوان بەردەوامی بەکاریێنن بۆیە دەبێ ئێمە وریا بین لەوەی کە هەم زەخت نەبێ لەوەی کە نەیەڵین هەموو شتێک هەموو شتێکیان لێ قەت مەنع بکەین و وەش نەبێ کە دەرگا بکەینەوە بۆی هەرچیکی ویست بەکاری بێنێ بۆیە لێرەیە ئەرکی دایک و باوک زیاتر خورسێکی لەوەیە کە بە هۆشیارێک بە هۆشیاریی گرنگەوە و بە هەستیاریەوە کە بتوانێت مناڵەکانی فێری ئەوە بکات تۆڕی کۆمەڵایەتی چییە و کە ئەچێتە ناو ئەم تۆڕە کۆمەڵایەتیانە چی ئەتوانێت لێ وەرگرێ و فێریشی بکەین ئەگەر زۆر لە ناویابی چی لێ ئەسەنێتەوە چونکە خۆمان دەزانین یعنی لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانیش ئەگەر بتوانین بە باشی بە تایبەتی لە ناو ئەنتەرنێتا بە شێوەیەکی گشتی زۆر شتی تایە کە بۆ منداڵیش بەسوودە ینی بەشێکی زۆر لەو بابەتانەی کە پەیوەندیدارن بە لایەنی منداڵە ئەوانە لە تۆڕە کۆمەڵاتیەکان دەست دەکەوێ بۆیە دایک و باوک پێویستە کە فلتەر بکا و لەگەڵ فلتەرەکەشا پێی بڵێ بۆ فلتەران چکە وەک وتم کە مناڵت فێر کرد لە قۆناغەکانی تەمەنیا چیە رەنگە تووشی ئەو کێشە و گرفتە نەبین کە ئێمە ئێستا بە دەستیەوە ناڵێنین. کەواتە پەندێک هەیە ئەڵێ ئەوەی مەمنوعە مەرغوبە. دایکان و باوکان دەبێ ئەوە بخەنە مێشکی منداڵەکانیان کە ئەوەی کە مەمنوعە بەڵێ زیانی هەیە نەک لەبەر ئەوەی کە تۆ مناڵی نابێ سەیری کەی بەڵکو ئەگەر سەیری کەی زیانێکی بۆت ئەبێ ئەبێ ئەمە بخەنە مێشکی منداڵەکانەوە؟ من من ڕەنگە زۆر جار خۆم تووشی ئەوە بووبێتم یانی سەیرم کردووە بۆ نمونە فیلمێک یا درامایەک لە تەلەفیزیۆن پەخش کراوە بینیوێتی زائید سیانزە یا زائید شانزە ئەوانە نووسراوە لە خۆوە ئەڵێ باوکە بۆچی من سەیری نەکەم یانی بابزانم بۆ بۆ من نابێ لەبەرئەوە ئەم ئەم مناڵ ئەم تەرکیزەی بۆ دروستە بێ کە خۆت وتت ئێمەش دەڵێن ئەوەی کە مەمنوعە و مەرغوبە فعلا بە کرداری سەلماندوومانە کە وایە. بۆیە دەبێ دایک و باوک زۆر وریا بێ یانی وەکو وتم شتەکان هەمووی مەمنوع نەکا قەدەغەی نەکا بە مانا قەدەغە و عەشایرەکەی خۆمان ئەوەی کە لەناو خەڵک و بە شێوە گشتەکەی ئێمە بەکاری دێنین فێری بکەین کە وەکو وتم فەیسبووک و تۆڕە کۆمەڵاتیکانی تریش کە هەن ڕەنگە بۆم قۆناغی ئەو نەتوانێ بەڵام دەکرێ زانیاری هەبێ لەسەری دەکرێ بە دواداچوونی هەبێ لەسەری بۆیە کە مناڵ ئەو هۆشەی بۆ دروست نەبێ ئەوەی کە تۆ وتت هەموو شتێک مادەم مەمنوعە حەزی لێی بکا یا ئەوەی کە لە تەلەفیزۆن هەستە کامە بۆ ئەو نابێ ئەیەوێ بزانێ چونکە مناڵ ئەم ئەم حسەی هەیە ئەم هەستەی هەیە ئەم درکەی هەیە بۆی کە بە دوای شتێکا بچێ کە حەز نا حەزەکە هی مادەم هی ئەو نیە حەزەکا بزانێ بۆ هی ئەو نیە پرسیارەکە وەگە تۆ وەڵامی بدەیتەوە بە شوێکی مەنتقیانە بە شوێکی عەقڵانە ڕەنگە خۆی نەتوانێ بە دوایا بڕوا بۆیە ئەم قۆناغە و ئەم قسەکردن لەسەر ئەم بابەتانە بابەتێکی هەستیارە بەڵام قورسیش نییە. لە ڕاستیدا بەداخەوە من هەمیشە قسەم لەسەر ئەوە بووە بە تایبەتی لەسەر میدیا بۆ بۆ پێی خۆشم بەشێکم لە ناو میدیا و و ساڵانێکی زۆرە کارم تیا کردووە و ڕەنگە بەشێک لە ڕەخنەکانیش کە خۆم ئەیگرم بە شانی خۆشم بکەوێ بەڵام ئەوی کە ئێمە پێمان بکرابێ بتوانین ئەوەی کە میدیا بتوانێ ئەو ڕۆڵە ببینێ کە من و تۆ حەزمان لێتی یا خەڵک ئەگوت بەداخەوە نەیتوانیوە تا ئێستا ئەمە بکا بگرە ڕەنگە زۆر بابەت هەبێ کە وای لێ کردبێ میدیا وای لێ کردبێ خۆش ببێ ئەنی بەداخەوە زۆر حەدەس و هەواڵ و کارەساتی گەورە لەم وڵاتە ڕوێدا یا ڕەنگە دیاردەیەک یا حاڵەتێکی تایبەتیش ڕوو بدا میدیا ئەوەنە بە ترش و خوێیەکی جوانەوەی گێڕێتەوە ڕەنگە خەڵک حەز بکات دووبارەی کاتەوە ئەمە جگە لەوەی کە بەشێکی زۆر ئەم تاوان و کێشە و گرفتانەی لەم وڵاتە هەن بەداخەوە دیسان میدیا ڕۆڵی لەوە هەبووە لەوەی کە ئاساییان بکاتەوە و شتێکی تەبیعی بێ یانی هەموومان دەزانین ساڵانی ڕابردوو ئەگەر کەسێ لە گەڕەکێکا بردایە ئەم دیوا و دوو کەس تەلەڤزیۆنیشی ناکردەوە و تووشی شۆکە بوو بەڵام ئێستا بەداخەوە دراوسێ لە تەنیشتیا خەڵک سەر بڕاوە نە پێی زانیوە و نە ئاگاشی لێتی و نە بە خەیاڵیشیا دێ بۆیە ئەمە ئەمە ئەو ڕۆڵە خراپەیە کە میدیا بینیوێتی لە ئاساییکردنەوە بۆیە میدیا نەیتوانیوە ئیش لەسەر ئەسڵی مەسەلەکان بکا، ئیش لەسەر جەوهەرەکانی بکا، ئەوەی کە هەیە کە تەنها ڕواڵەتە، تەنها بۆ نموونە کە کارەساتێک ڕوودا، بۆ نموونە کەسێک خۆی ئەکوژێ یا کەسێک ئەکوژرێ، تاوانێک ئەدا، ئێمە قسەمان لەسەر ڕوودا چۆنێتی ڕووداوەکەیە کە بەداخەوە ئەمە کاری میدیا نییە. یانی ببینە من لە کەم وڵات و کەم یانی نەمدیوە بە لە هیچ میدیایەکا کە هەواڵی مردنی کەسێک ببێ بە پەلە. بە تایبەتی خەڵکی ئاسایی یا کوشتنی خەڵک ببێ بە پەلە یانی ئێستا وای لێهاتووە ئەمانە هەبوو بوونەتە هەواڵی بە پەلە و هەواڵی گەرمی ناو میدیاکان کە وەک وتم خەڵک خەریک وای لێهاتووە دەڵێ ئاساییە خەڵک دەکوژرێ دەمرێ. دەبێت چی بکرێت بۆی منداڵان نەبنە بەشێک لە با بڵێین ڕووداوە نەخوازراوەکانی ناو میدیا ناو کۆمەڵگا دووریان بخەینەوە لەو کێشانەی کە ڕوو ئەدەن بۆ ئەوەی منداڵێکی تەندروست و هۆشیار پەروەردە ببێت؟ ئەم کارە بە تەنها ئەرکی لایەنێک نییە و نە میدیا ئەتوانێ بە تەنیاوە بکا و نە دایک و باوک و نە حکوومەتیش بەڕاستی چونکە شتێکی دەستەجەمعیە ئەم کارانە پەیوەندی بە ئیش و کاری دەستەجەمعیە کە کۆمەڵک خەڵک و شوێن و لایەن و موسساتی ئەم وڵاتە دەبێ هەموو پێکەوە هاوکار بن یەکەمین شوێن کە پێم وایە کە دەتوانێت کاریگەری گەورەی هەبێ خێزانە ئەو پەروەردەی کە پێی ئەدرێ و کورتی قسەکەی من لەسەر ئەوەیە کە دەبێ هەر کەسە لە لای خۆیەوە هەوڵ بدە ماڵەکەی خۆی ڕێک بخا بۆ ئەم کێشانە نەبێت جگە لەوە لایەنی پەیوەندیداری تریش وەکو موسسەکانی حکوومەت و ئەو سیستەمەی کە لەم وڵاتە پیادە ئەکرێ و جگە لەوەی کە میدیاش دیسانەوە ئەویش هەمان شێوە دەبێ ڕۆڵی هەبێ و ئەم ڕۆڵانەش دەبێ یەکانگیر بن یانی شتێک نەبێ لە دەرەوە پەروەردەیەک بێ لە ماڵەوە پەروەردەیەک بێ و سیستمی حوکمڕانیش لەم وڵاتە بە شێوەیەکی تر بێ بۆیە گەر ئێمە ئەمانەمان لە بە شێوەیەک لە شێوەکان ڕێکخست دەتوانین ئەو ڕێکخستن و پلانی کە خێزان دەیەوێ قوتابخانە کە بیرم چوو بیڵێم پەروەردە و قوتابخانەش یەکێکی ترە لەو شوێنانەی کە ئەوانیش دەتوانن بە هەمان شێوە ڕۆڵی گەورەیان هەبێ کە ئەو دەستە جەمعە پێک بێنن بۆ ئەم کێشانە لە ناو ئێمەیا و زیانیش بە مناڵەکان نەگات چونکە دەزانین مناڵ ئێستا شتێکی خراپی وەرگرت لە دوا ڕۆژا کە بووە کەسێکی تر زەرەری گەورە دەدا. بەڵێ وەک ئەزانین قوتابخانە بەشێکی ماڵی دووەمی با بڵێین منداڵەکانی ئێمەیە بەڵام بەهۆی مەمنوع کردنی مۆبایل ئەو بابەتە ئەلکترۆنیانە لە قوتابخانەکاندا زۆر جار دەبینین کە بە نهێنی قوتابی مۆبایلی پێ ئەگیرێ یان ئەو بابەتانەی پێ ئەگیرێ ئەمە هۆکاری ئەوە نییە کە مامەڵەکردنێکی دروست نادروست هەیە؟ بەداخەوە یانی ئەمەش یەکێکە لەو دیاردانە نەک حاڵەت نییە و دیاردەیە بەداخەوەیش دیسانەوە زەرەری گەورەی دەداین یانی هەر کاتێک کە مۆبایل هاو ئێمە زەربەی گەورەمان بەرکەوت لەوەی کە ئێمە دەمانتوانی باش مامەڵەی لەگەڵا بکەین یانی مۆبایل یا فەیسبوک یا تۆڕەکانی تری پەیوەندی هیچ زەمبێکی نییە ئەوەی کە ئێمە خۆمان خۆمانین ئەم زەمبمان بۆ خۆمان دروست کردووە خراپ بەکاری دێنین و خراپ مامەڵی لەگەڵەکەین. و لە ناویشیاندا بەداخەوە قوربانی گەورە گەورەمان داوە لەوانە کە بەشی زۆریشیان ئافرەتن و ڕەگەزی مێینەیە لەبەرئەوەی کە نەتوانرا وەکو پێویست مامەڵەیەکی تەندروستی لەگەڵا بکرێت. بەداخەوە ئەوەی کە لە قوتابخانەکاندا یا ئەوەی لەناو موئەسەساتی پەروەردەیا دەبینرێ ئەوەیە کە ڕاستە ئەمە مەمنوعە یا ڕاستە یاساغە لەبەر ڕەنگە ئامانجەکەی ئەوە بێت کە خوێندکار مەشغوڵی شتی تر نەبێ بەڵام ئەمە نەیتوانیوە ئەم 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 هەدەفەی ئامانجەی خۆی بپێکێ لەبەرئەوەی نەمانتوانی هۆشیارییەک دروست بکەین ئەمجا دوای بچینە سەر یاسا یانی بەشێکی زۆری ئێمە کێشەکانی ئێمە لەم وڵاتەیا بەشێکی زۆری یاسای جوانمان هەیە بۆی کە بتوانێت ڕێگریان لێ بکات بەڵام نەیتوانیوە لەبەر چی لەبەرئەوەی کە ئێمە تەنها قسەمان لەسەر ناوەڕۆکی لەسەر ڕواڵەتی یاساکەیەوە خەڵک ڕقی لێتی لە کاتێکا کە خۆی لە ئەسڵا یاسا هۆکارێکە بۆ بەدیهێنانی ئامانجێکی کۆمەڵایەتی دیاریکراو ئەمە ئەمە یەکێکە لەو بابەتانەی کە بەداخەوە نەتوانراوە بۆیە ئێمە من هەمیشە لەو شوێنانەی کە چووم یانی بە تایبەتی لە قوتابخانەکانە ئاماژەم بەوە کردووە کە دەبێت خوێندکار بزانێ ئەم موبایلە لەبەردەستێتی بۆچی پێیەتی و چۆن بەکاری دێنێ لە کاتێکا کە بەداخەوە لەم وڵاتە موبایل و فەیسبوک و هینەکانی خۆ ئەکاونتەکانیشمان بۆتە هۆی نائارامی دەروونی بۆمان بۆ لەبەرەوەی کە نەمانتوانی وەکو پێویست مامەڵەی لەگەڵا بکەین بۆیە زۆر جار بۆتە مەترسی بۆمان بۆیە گەر ئێمە هەوڵ بدەین ئەم شتانە ئاسایی کاتەوە و کاتە خوێندکارێکیش کاچێ بۆ قوتابخانە موبایلەکەی لەو کاتەیا پێی نابێت لەبەرئەوەی ئەو ئەڕوا بۆ شوێنێک کە ئیشی موبایلی تیا بەکار نایە ئیشی تەکنەلۆژیا ئەوانە ڕەنگە لە هەندێک بابەت و مادەیا نەبێ ناتوانێت سوودی لێ وەربگرێت بۆیە کە تۆ خوێندکارت فێری ئەمانە کرد بە تایبەتی لە من لە تەمەنی لە قۆناغەکانی پێشووتری خوێندنە لە بنەڕەتی بە تایبەتی لە یەک بۆ شەش و ئەوانە ئەمانە زۆر زارن قۆناغێکن کە پێویستە کات تۆ تەرکیزی زیاتر بخەیتە سەر خوێند مناڵ فێر بکەیت کە موبایل بۆ چییە و کەی و چۆن بەکاری دێنێت چونکە هەموو شتێک لە پێداویستیەکانی ژیانی ئینسان هەموو کاتێک سوودی بۆ تۆ نییە ڕەنگە هەندێک گەر هەموو کات پێت بێ زەرەرت لێ با بۆیە دەبێ ئەو پۆلێنمەندیە بکەین بۆی مناڵ فێر ببێ خوێندکار فێر بێ لەوەی کە موبایل و شتەکانی بەردەستیشی بەو کاتێک بەکاردێنێ کە توانای ئیسفادەی لێ بکاوە سوودی لێ ببینێ. منداڵان بەشێکی گرنگی ناو کۆمەڵگان، بۆیە دروستە ئاگاداریان بین لە بەکارهێنانی هەر بابەت و تەکنۆلۆژیایەکدا. پێویستە دایکان و باوکان بە وردیەوە چاودێری منداڵەکانیان بکەن بۆی دواڕۆژێکی گرنگ و پرشنگدار بە کۆمەڵگا بگەیەنن. لێرە پڕۆگرامی دەپرسم دێتە کۆتایی. تا پڕۆگرامێکی تر شاد و بەختەوەر بن.